دیارە دوای ئەوەی کە جەماوەری خۆشەویستی قەزای شارەزوور لە ڕێگەی نوێنەران و مامۆستایانی ئاینیەوە کۆمەڵە داواکاریان هێنا کە داوایان لە ئێمە کرد وەکو ئیدارەی قەزاکە بۆ ئەوەی هەوڵ بەین بۆ دانانی سیستەمی جۆزە کە ماوەیەکە لە زۆربەی ناوچەکان پیادەکرا. ئێمەش دوای وەرگرتنی ڕاوێژ و ئەنجامدانی کۆبوونەوەیەکی گشتی جەماوەری بە ئامادەبوونی نوێنەری ڕێکخراو و لایەنەکان و کەسایەتیەکان و زۆربەی چین و توێژەکان توانرا لە سێدەیا کۆبوونەوە بکەین و کە کۆدەنگێکی لەسەر دروست بێ، ئێمەش داواکەمان بەرز کردەوە بۆ پارێزگای سلێمانی. خۆشبەختانە پارێزگای سلێمانیش ئاڕاستەی موافقەتیان کرد و لەگەڵ بەڕێوەبەرەی گشتی کارەبا بۆ ئەوەی ئەو سیستەمەش لێرەش پیادە بکرێ وەکو سەرجەم قەزا و ناحیەکانی تر کە تا ئێستا هەیە، بەم بەستیەوەی بتوانێ هاوڵاتی سوودی لێ ببینێ و زائیدەن ئەو ئەرک و بارقورسیەی لەسەریانە بە کرێی مۆلیدات ئەوەشیان لێ کەم بێتەوە. بۆیە قۆناغێکی زۆر باشی بڕیوە، ئێستا هاتۆتە سەرەوەی ئێمە کە دوا وەڵامی فەرمانگەی کارەبای سلێمانیمان پێ بگاتەوە کە بۆ ئەوەی لیجان دروست بکەین. چەند لیژنەیەکمان دروست کردووە، لە سەروبەندی پێکهێنانی لیژنەکانین بۆ متابعەکردن و وەرگرتنی دەرخستە و پێشنیار بۆ ئەوەی کە ئەو مواد و شتانەی پێویستە بیهێنین و لەژێر تێستا دەربچێت.